سەرەتا بەس لیک و شت لە لوت و دەم و شتی ئەهات، ئیتر من بەڕاستی حاڵەتەکەم بیر چوو بۆ، چونکە بەڕاستی کاتێکی بەسەرا تێپەڕی بوو، شتێکی وا نەبوو لە مێشکما کە شتێکی وای بەسەر هاتبێ. دۆخی تەندروستی دەقە بە دەقە خراپتر ئەبوو، زیاد لە حەد بێتاقەتی کردبوو. یەکەم جار سەرەتا یای لە چاوی، دواتر زمانی ئەیگرت، بە منی قسەی ئەکرد، دواتریش هەستم ئەکرد پەلاماری سەر و قژ و گیان و شتی خۆی ئەیا. ئیتر حاڵەتەکەی وردە وردە تێک ئەچوو. ئیتر دواتر کە تێک چوو بردمان بۆ عینایە. جوان وەکو ئێستا لە بیرمە کە پێم وت، وتم ئایەتەل کورسی بخوێنە دایگیان. وتی لەبەرم نییە پێم بڵێ. پێم وت و خوێندوی، وتم بڵێ خوای گیان شفام بەی. وتی خوای گیان شفام بەی. وتم قل والله احد بخوێنە دایکیان. وتی ئەوانم لەبەرە پێم مەڵێ. وتم باشە بە قوربانت بم. کە ئەوەش هەدوو دیسان بڵێ خوای گیان شفام بۆ بنێری. وتی خوای گیان شفام بۆ بنێری. داوای دەمانچە و سەیارەی کردبوو، دایکە بمرێ باوکی ویستی بۆی بێنێ. باوکی یەکسەر گەشت و دەمانچە و شتەکەی بۆ دانان، دایکی بمرێ خۆ بەدەستیەوە نەگرت. وتی وتم پێم وتۆ سۆندە و شتەکەی لێکەنەوە و تا توالێتی بەرین. ویستمان بیمێنە توالێتەکە و تر ڕۆحی دەرچوو بەدەستمەوە. تر دوو سێ ڕۆژ بە هەناسەی دەست کرد ئەژیا.